لبش سب بندی چوار بابتی تکرای گران کن من هیا باب زنین تکرای گران چیه تکرای گران هر بریتیه لداتاشرا و بلا هم لفیزیه دا لبرکاری داتاشرا دا من زنی چوانا یاسا کن من هبه پی یاسا کن داتاشرا و دوزینو هر همان یاسا بکر دینین با اوی تکرای گرانیش دوزینو بلا هم لفیزیه دا دائما تکرای گران یکی هیا ل بیکاری دار که داده شامند دوزیال اینجی که یکی چینه ولام ل فیزیا دار که تکرای گران دوزینی و هر به اساس این داده شاو یکیه هر آبی تو هندگی اساس سرچیه که پیوسته بیزانی نمیشه وی اساس کتنک دزوله یا ناسوی دزوله یا استونی لا فیزیا دا یا ساکه به اس دنوسره یعنی اس افتی یعنی لادان با پی کات تی با کاتا اس لادانا اگر بیتو داتاشای ور بگرین داتاشای اس افتی ور بگرین این داتاشای لادان لادان اس افتی ها اگر داتاشای ور بگرین دبید با خیره ای داتا شای لادن ور بگرین دبید بخیرهی دبید به ایز داشتی ایز داشتیش همه دکره به وی افتی وی افتی خیرهی ها بریتی را داتا شای لادن هر آبیتو تودن منه ها تودن دو جار داتا شای لادن ور بگری یعنی ایز دبل داشتی یان جارک داتا شوی خیره ور بگری فرق ناکا بیداشتی و یا با ایوفتیش دنسره یعنی لادان بپی تودان بپی کت و خیره بپی کت هج لادان بپی کت یعنی اوه بلین لادان منه داتا شوی ور بگرین دبی بخیره داتا شوی خیره جور بگرین دبی با تودن باشه ویا لادن منه داتاشای ور بگرین داتاش راو دبی با خیرهی خیرهیش داتاشای ور بگرین دبی با تودن یعنی اگر دو زر داتاشای لادن ور بگرین دبی با تودن یک زر داتاشای لادن ور بگرین دبی با خیرهی یک زر داتاشای خیرهی ور بگرین دبی با تودن و یا سکانی با مشویش کشتی آواه در دو جور خیره ای منه خیره ای ساتی منه لگل خیره ای ساتی لگل نوانده خیره ای هر وحا تودانی ساتی و نواندی تودانش منه خیره ای ساتی او دائما خیره ای ساتی بدوزی و دی داتا شاوی لادن ورده گری دی داتا شاوی لادن ورده گری لچکاتی کلین تیه که دو بو سی بو چندک بو که داتا شاوی لادن نتور گرد رقمه که دادنه و لزیادی تیو خیره ای ساتی بوده رسه بلام نوانده خیره ای منه یعن تکرای خیره ای تکرای خیره ای یا نواند خیره ای فرقی نیا بریتیه لدلتا ایس لسر دلتا تی بریتیه لدلتا ایس لسر دلتا تی یعنی گوران للادان گوران للادان دلتا ایس یعنی گوران للادان دلتا تیش معنی گوران لکات برای تی کاتا گران للادان لسر گران لکات اوش دبی بچی دبی تا ایس بون مناگر کاتا که گرا لتی اک و بو تی دبی تا ایس تی اک کم ایس آف تی لسر تی اک کم تی
و بریتیه لە ناوەندە خێرایی یان ناوەندە تاودان بە وی ئاڤەریج دەنووسرێ. وی ئاڤەریج، وی کەپیتاڵ ئاڤەریج بەو شێوەیە دەنووسرێ. گۆڕان لە شوێن یان لە گۆڕان لە لادان یان گۆڕان لە شوێن لەسەر گۆڕان لە کات ئێس ئۆف تی وان لادان لە سرکەی تی وان کەم ئێس ئۆف تی لەسەر تی و یەک کەم تی بەو شێوەیە دەبێت فەرق بکەیت مابینی خێرایی ساتی لەگەڵ ناوەندە خێرایی. ناوەندە خێرایی بریتیە لە لادان لە کاتی دووەم ناقص لە لادان لەسەر کاتی لە کاتی یەکەم لەسەر کاتی دووەم کەم کاتی یەکەم. بەڵام خێرایی ساتی هەر یەکسەر داتاشاوی لادان وەردەگری داتاشاوی لادان وەردەگری و ئەو ترکەی دەتەوێت دای دنێەوە دەبێتە خێرایی ساتی. ئێستا پرسیاری خاڵی چاودێری یەکمان هەیە. خاڵی چاودێری یەکمان هەیە. خاڵی چاودێری یەک لاپەڕا 105 دەڵێ ناوەندە خێرایی ئاراستەکراوی خاڵێت وە خاڵی چاودێری یەکە. ناوەندە خێرایی ئاراستەکراوی خاڵێک لە ماوەی تی یەک یەکسانە بە سێ و تی دوو یەکسانە بە حەوت. تی یەک سێ و تی دوو حەوت چەندە؟ ناوەندە خێرایی دەوێ لە چرکەی سێ بۆ چرکەی حەوت. هەروەها خێرایی ساتی ئاراستەکراویشی دەوێ. خێرایی ساتی ئەو دوانە ناوەندە خێرایی دەوێ. خێرایی ساتیشی دەوێ لە چرکەی پێنجەم ئێس ئۆف تی مانەیە، یعنی یاسای لادان مانەیە. بریتیە لە تی تواندوو کەم پێنج تی کۆچوار بەو شێوەیە. ناوەندە خێرایی ئەوە یاسای لادانەکەیە کە پرسیار داوێتی. ناوەندە خێرایی دەوێ ناوەندە خێرایی دەوێت لە کاتە ناوەندە خێرایی ئێمە دەڵێن وی ئاڤەریج یەکسانە بە ئەو ناوەندە خێراییە. ناوەندە خێرایی ناوەندە خێرایی دەوێت یەکسانە بە ئێس تی تو کەم ئێس تی تی یەک سەر تی تو کەم تی یەک چرکەی دووەم کەم چرکەی یەکەم. دوو چرکەمان هەیە ناوەندە خێرایی دەوێت. چرکەی یەکەم سێیە، چرکەی دووەم حەوتە. کەواتە یەکسانە بە وی ئاڤەریج یەکسانە بە ئێس تی دوو. تی دوو مانە هەیە حەوتە. کەواتە دەبێتە ئێس حەوت کەم ئێسی سێ لەسەر حەوت کەم سێ. چرکەی دووەم حەوتە، چرکەی یەکەم سێیە، چرکەی سێیەمە حەوت لەسەر حەوت کەم سێ. یاساکەی لەسەر تەطبیق دەکەی ئەو یاسای ناوەندە خێرایییە. ئێستا دی ئەو یاسای لادانیشمان هەیە، ئێسمان هەیە. دی لە جاتی ئەو تیانەیە کەم جار حەوت دەنووسی دوای سێ دەنووسی ئەنجا حسابی دەکەی، یعنی یەکسان دەبێ بە ئێس حەوت. ئێس حەوت دی لە جاتی ئەو تی حەوت دەنووسی دەبێتە حەوت تواندوو کەم پێنج جاران حەوت کۆچوار بەو شێوەیە. ئەوە ئێس حەوت. ئەوە ئێس حەوتە کەم کەوانە چی بۆ دەکەیەوە ئێس سێ، یعنی سێ تواندوو کەم پێنج جاران سێ کۆچۆر بەو شێوەیە لەسەر حەوت کەم سێ. حەوت کەم سێش دەکاتە چۆر. ئەوە حساب دەکەی، تەماشا دەکەی.
نتیجەکەی ئەوانە و ڕقەمانە هەمووی سەردەکەی تماشادەکەی نەتیجەکەی پێنج دەدەچێت دەبێتە چی لەبەرۆی خێراییە دەبێتە ماتر لەسەر چرکە یەکەکەی بۆ دەنووسی یەکەی بۆ دەنووسی دەبێتە متر لەسەر سەکەند یعنی چرکە ئێم لەسەر ئێس یعنی متر لەسەر سەکەند یعنی متر لەسەر چرکە ئەوە بۆ شێوەیە ناوەندە خێرایی دەدۆزینەوە دوای داوای چیش کردووە داوای خێرایی ساتی کردووە لە تی یەکسانە بە پێنج ئەوە بەشی یەکەمی پرسیارەکە بوو بەشی دووەمی پرسیارەکە داوای چی کردووە خێرایی ساتی لە تی یەکسانە بە پێنج خێرایی ساتی وتمان دەبێت داتاشاوی ئێس وەرگری ئێسمان هەیە ئێس هۆفتی خێرایی ساتی بریتێ لە چی کەواتە خێرایی ساتی لە تی یەکسانە بە پێنج یەکسانە ڤی ئۆف پێنج یەکسانە بە ڤی ئۆف پێنج دەبێت ڤی ئۆف پێنج بدۆزینەوە ئێکەواتە بازارە ڤی ئۆف تی بدۆزینەوە ڤی ئۆف تی یەکسانە بە چی یەکسانە بە ئێس داشتی ئێس داشیش ئەوە ئێسا یاساکانی داتاشاوی سەر بەکاردێنین تی توانوو داتاشاوەکەی دەبێتە دوو تی کەم پێنج تیش داتاشاوەکەی دەبێتە کەم پێنج چوارەکەش دەبێتە سفر کەواتە ئێس داشتی یعنی ڤی تی یەکسان بووە دوو تی کەم پێنج کەواتە ئێمە ڤی پێنج مان دەوێت خێرایی ساتی لە تی یەکسانە بە پێنج یعنی ڤی ئۆف پێنج ڤی ئۆف پێنجیش دەکاتە ڤی ئۆف پێنج دەکاتە ڤی ئۆف تی دوو تی کەم پێنجە ڤی ئۆف پێنج دەبێتە دوو جاران پێنج کەم پێنج یەکسانە بە دە کەم پێنج هەمان پێنج دەرچووە مەتر لەسەر چرکە مەتر لەسەر چرکە ئەوەش خێرایی ساتەکەی هەر پێنج دەرچوو ناوەندە خێراییەکەی هەر پێنج دەرچوو مەرزێم کاتێ ئاوێ بەڵام لەو پرسیارە ئەوا بوو ئەوەیش هەر پێنج دەرچوو خێرایی ساتەکەی پێنج دەرچوو ناوەندە خێراییەکەشی هەر پێنج دەرچوو بۆ ناوەندە خێرایی ئەو یاسایەمان بەکارهێنا بەڵام بۆ خێرایی ساتی داتاشاوی ئێسمان وەرگرت تیەکەمان دانایەوە ئەوە خاڵی چاودێری یەک بوو خاڵی چاودێری دوومان هەیە لاپەڕا 106 لاپەڕا 106 خاڵی چاودێری دوومان هەیە خاڵی چاودێری دوو تاودانی خاڵەکە لە تی یەکسانە بە شەش چەندە دەڵێ ئێس هۆفتیمان هەیە ئاینەن خاڵی چاودێری دوو لاپەڕا 106 تاودانی خاڵەکە لە تی یەکسانە بە شەش وتمان ئێستیەکەش ئارە هەمان ئێستیە یاسای لادانەکەمان نەگۆڕاوە بریتێ لە تی تواندوو کەم پێنج تی کۆ چوار یاسای لادانمان نەگۆڕاوە هەری خاڵی چاودێری یەکە بەڵام داوای تاودان لە خاڵی تاودانی خاڵەکە لە تی یەکسانە بە شەش یانی تاودان لە تی یەکسانە بە شەش داوای ئەوەی کردووە تاودان داڵە بدۆزەوە ئێمەش دەزانین کە بۆ دۆزینەوەی تاودان یعنی تاودانی ساتی دەوێت کەواتە تاودانی ساتی دەوێت تاودانی ساتیش دەبێت دوو جار داتاشایی لادان وەربگری ئێس داشتی وتمان یەکسانە بە دوو تی کەم پێنج دوو تی کەم پێنج داتاشایی ئێسمان وەرگرت دەبێتە دوو تی کەم پێنج ئەوە چی ئەوە بۆ خێرایی جارێک کە داتاشایی وەرگرەوە ئێس دەبڵ داشتی ئەوە دەبێتە چی تاودان تاودانی ساتی یەکسانە بە چی بە دوو کاتە تاودانەکە نەگۆڕاوە بریتێ لە دوو تاودان نەگۆڕاوە بریتێ لە دوو یەکەکەی چییە مەتر لەسەر چرکە دوو جار مەتر لەسەر سەکەند دوو جار یەکەکەی مەتر لەسەر چرکە دوو جار بەڵام
داوای شش ترشکی دوا ل کتابکای صاحب کن و بزمان نوسراوا خالی صاحب دریدو هندوا اوی که رایت تاودانی خاله گلاتی یکسانه بشر سنده نل و ناوندی تاودان ل نیوان ساعتکانی تی سه و تی حاوتیش بدوزوا ناوندی تاودانی شده و ناوندی تاودانی شده و ل تی یکسانه به سه و تی یکسانه به حاوت ل زور کتاب نوسراوا او اما جلالی نوان دی تاودان ل سرککانی ل تی اکسانه با سه و تی اکسانه با حوت نوان دی تاودان بریتیل چی؟ بریتیل وی حوت یعنی خیرائی ل سرکی حوت کم خیرائی ل سرکی سه لسر حوت کمس باش شوید نواندی تودانیش هر اکو نواندی خیرهی یاسای خویه که آتا واجه بیتا چی لیاسای وی کم این وی او این وی حوتا که دادنی نوا او وی از داشتی وی که آتا حوتا که لجاتی او چی دادنی نوا ری بیتا دو جاران حوت کم پینس او چی ها او وی اوف حوتا کم او کم کم وی اوف سه لجاتی و تیه سی ده سه دادنی نوا ده به کانی بو پینوا دو جاران سه کم پینس لسه حوت کم سه چوار اکسانا چوار ده کم پینس چوار ده کم پینس دکا نو کم شش کم پینس یک سر چوار اکسانا به هشت سر چوار یکسانه با دو متر سر سرکه دو جا اوش نواندی تودانش هر دو درچو تودانی ساعتی هر دو درچو نواندی تودانش هر دو درچو اوش خالی سودری دو خالی سودری سه منه خالی سودری سه منه لسر نمونه سه بس هنه اشتی گوری و لزوله ستونی منه لزوله ستونی خالی چودری سه منه نخالی چودری سه دلی لیره چی اگرین ده تیره لسر پایه که دو پوین چوار متر لسر روی زوی برزه برو سر و حال دره یعنی جولی ستونیه و برو سر و حال دره بخیره سردهی سلنو متر لسر چرکه انجا تماشای او خشته بکا بلا پرا ست و شش هیا تماشای او خشته بکا یاسای لادان با جولای ستونی اگر متر بو اگر لادان من با متر بو او یاسای من هیا اگر لادان من با فود بو پی بو او یاسای من هیا دلن نمونه سه با فود دراوا با پی دراوا او یاسای بکاره نوا اما لخالی چاو دیری سه دبی اوی اصایه با که بینین بو لبروی خالی چاو دیری سه بمتر داویتی لدانی بمتر داو برزی سرطایشی هر بمتر داو خیرایشی بمتر لسر چک داو که آتا دبی اوی اصایه با که بینین که آتا دبی اوی اصایه با که بینین خالی چاو دیری سه لپرا سطحو تا لپرا سطحو تا هر وکو نمونه سه بس هنده اگر رقمی گوری و امروز دین خالی چاو دری سه بپی او رقم تازانی که گوری و تی حل لکن نقشه لادانی الف داله نقشه لادانی جوله تیرکه بنوسه نقشه لادان او یعنی نقشه لادان لبروی متر مانه فوت مانه که دا نقشه لادانه کمان او یعنی سر بچار پوین نو تی تواندو کو وی نوت تی کو ایس نوت که باید نقشه لدن چیه؟ ایس اوف تی الف ایس اوف تی اکسانه با ناقص چوار پوین نوتی تی توان دو زایدن وی نوت تی زایدن ایس نوت وی نوت خیره سرطاییه اس نوت
لدنی سرتایه فینوت خیرای سرتایه اسنوت لدنی سرتایه اول نقشه کمانا اگر لدن با متر به لجوله استونی دا او اگر لدن با متر به اول نقشه کمانا و یکسانه با سالب 4.9 تیتوان دو دخالی چاو دریسه وینوت من هید چلونوه خیره سرطایی دی بیتا کو جاتی وینوت دمسین چلونو دی بیتا چلونو تی زایدن هر بیتا و ایس نوت شمانه لدنی سرطایی 2.4 2.4 لنده کتب 2.5 لنده کتب 2.4 اما 2.4 که من نوسی که تا او ایس افتی و یاسای لدنه که من یاسای لدنه که من دویت سال 4.9 تیتوان دو زایدن چلنو تی زایدن 2.4 او این لدنی سرطایی او چلنوش خیره سرطایی که لخال چادوریسی درو او فرعی الوو فرعی با او پری او پری برزی تیرک دیگاته چنده یعنی که تیرک او حال دره که تیرک بسر او حال دره او پری برزی که دیگاته چنده امروز دانیم که او لکاتی او پری برزی دبه خیرهی بتین با سفر دبه خیرهی تین بسفر اما ایش تا خیرهی من ندوزیو تو دین یکم جار دا تاچاو دو دوزینو دا تاچاوی لادان دکین با خیرهی یعنی دین هر اوا ازداشی بورده گرین ازداشتی دبه تا خیرهی دبه تا خیرهی هر او لادانا اگر ازداشی بور بگرین دبه تا خیرهی دبه تا سالب 9.8 تی تو جاران سالب 4.9 دوید سالب 9.8 تی کو داتا شای چلنو تی دوید چلنو او چیا؟ او یاسای خیرهی اما دزانین که تیره برز دوید و او پری برزی که کلکاتی دا دگاتا او پری برزی خیره که دوید سفر لبروی را دوسته و دیسان دیتو خوار تیره که یکم زاده زد سر که دقت او پری برزی را دوسته کرا دوسته خیرای دیوید صفر جا او داوی او پری برزی که دوی امج استفاده رو قصه دکن دلین لاو پری برزی خیرایی دیوید صفر خیرای که من دوزی و ازداشتی ها دکن با صفر یک سانی دکن با صفر او خیرایی که ها او خیرایی ها دیوید صفر بخو من یک سان ما کرد بود بسفر بو یک سان ما کرد بسفر لبروی لاو پری برزی خیرایی دبیت صفر اوش داوی او پری برزی دکا او داوی او پری برزی دکا اما بزانین لچت سرکه دکات او پری برزی بوی خیرایی کمان که بسفر بوی تیب دوزینو که تا تی یکسانو بچی او اگر صفر بی او چلنوی دسته تاو بر که تا تی یکسانو با سالب چلنو لسر سالب 9.8 او سالب نوشتش ده چه ده بینی که ده یک سانه با پینت پینت چی چرکه سکند یعنی که ده یکم زد کاته که من دوزیوه او کاته که ده بره بو اوی بگه ده برسترین خال با پینت چرکه که تیره که دروه نگه ده برسترین خال ای چنده مسافه که چنده چکه او پری برزی که دوی او یعنی دوری دوی دوری برزی که دوی او برزی که دیگه دوی بزنید چنده که تا کمانه تیا دای دنی نوه لا ایس لیاسای لادن یاسای لادن مانه ایس اف تی یکسانه با سالب 4.9 تی تواندو کو چلونو تی کو بیست چوار او یاسای
لدانمان هەیە تیەکەمان کە دەگاتە ئەو پەڕی کە تیرەکە دەگاتە ئەو پەڕی تیەکەمان پێنجە کاتە ئێسۆف پێنجە دۆزینەوە ئێسۆف پێنج ئەوە چییە ئەوە ئەو پەڕی بەرزی تیرەکەیە ئەو پەڕی بەرزی تیرەکە ئێسۆف پێنجە ئەو پەڕی بەرزی تیرەکە ئێسۆف پێنج ئێسۆف پێنجیش بەئاسانی دەتوانی بدۆزینەوە دەبێتە سەر چوار پۆین نۆ پێنج توان دوو کۆ چوار پۆ کۆ چوار نۆ جاران پێنج کۆ دوو پۆین چوار ئەوەش یەکسانە بە سەد و بیست چوار پۆین نۆ مەتر لەبەرەوەی ئەو بەرزیە بەرزیش بە مەتر دەپێورێ بۆیە دەڵێن دەکاتە سەد و بیست چوار پۆین نۆ مەتر ئەوە ئەو پەڕی بەرزی یانی چیمان کرد هاتین داتەشامەوە کە خێراییمان دۆزیەوە یاسای خێراییە ئەوە یاسای خێراییە داتەشاوی لادانمەوە کرد و بە خێرایی چرکەکەمان دۆزیەوە کاتەکەمان دۆزیەوە زانین بە چەند چرکە دەکاتە ئەو پەڕی بەرزی هاتین زانیمان بە پێنج چرکەیە هاتین ئێسۆف پێنجمان دۆزیەوە ئێسۆف پێنجمان دۆزیەوە یعنی لادان لە چرکەی پێنجەم بووە سەد و بیست چوار پۆین نۆ مەتر دەجاتیە تیەک پێنجمان دانایەوە بووە سەد و بیست چوار پۆین نۆ ئەوە فرعی بابوو فرعی جیم دەڵێ خێرایی ئاڕاستەکراوی تیرەکە کاتێک دەگاتە بەرزی سەد و بیست مەتر لە بەرزبوونە و هاتنەخوارەوە خۆمان دەزانین کە تیرێک دەچێتە سەرەوە دوایش دێتە خوارەوە تەمان دەگاتە سەد و بیست مەتر بەخۆی ئەو پەڕیەکەی سەد و بیست چوارە هێتا سەد و بیست چوار پۆین نۆ بەرز دەبێتەوە جا دەڵێ خێراییەکەی لە بەرزی سەد و بیست مەتر چەندە لە چوونەسەر و هاتنەوە خوارش یعنی لە چوونەسەریش بەرزیەکەی دەبێتە سەد و بیست مەتر دوای دەڕوات هەتا سەد و بیست چوار پۆین نۆ دوای دێتەوە خوار دیسان بە سەد و بیست مەتر هەر تێدەپەڕێتەوە دیسان هەر دەگاتەوە بەرزی سەد و بیست مەتر لە چوونەسەر هەر دەگاتە بەرزی سەد و بیست مەتر لە هاتنەخوارش هەر دەگاتەوە بەرزی سەد و بیست مەتر جا دەڵێ خێراییەکەی لەو کاتەیدا کە بەرزیەکەی سەد و بیست مەترە چەندە لەبەرەوەی لە سەد و بیست مەتر زیاتر بەرز دەبێتەوە دەگاتە سەد و بیست چوار پۆین نۆ لە فرعی با دۆزیمانەوە تیرەکە کە دەچێتە سەر دەگاتە سەد و بیست چوار پۆین نۆ مەتر بەڵام ئێمە خێراییەکەمان دەوێت لەو کاتیدا کە بەرزیەکەی سەد و بیست مەترە تەمان دوو جار خێراییەکەی سەد و بیست مەترە لە چوونەسەریش و لە هاتنەخوارش ئێمەش دێین لادان دەکەین بە سەد و بیست مەتر لەبەرەوەی بەرزی سەد و بیست مەترە کەواتە لادان دەکەین بە سەد و بیست مەتر دەڵێین سەد و بیست یەکسانە لادان یعنی دەکاتە سالب چوار پۆین نۆ تی توان دوو کۆ چل و نۆ تی ئەو سەد و بیستەمان لە جاتی چی نووسی لە جاتی ئێسۆف تی لە جاتی ئەو ئێسۆف تیە ئێمە دەنووسین سەد و بیست لەبەرەوەی لادانەکەمان سەد و بیستە کۆ دوو پۆین چوار لە جاتی ئێسۆف تی نووسیمان سەد و بیست لەبەرەوەی لادانمان سەد و بیست لە بەرزی سەد و بیست دەوێت بزانین خێرایی چەندە ئێمەش دێین کات دەدۆزینەوە بزانین لە چ کاتێکە دەبێتە ئەوەندە دەبێتە سەد و بیست یعنی لە چرکەی چەندەم لادانەکەمان سەد و بیستە بۆیە لادانمان کردە سەد و بیست ئێستا لەو هاوچەشەیە بەس تی نەزانراوە تیەکە دەتوانین دۆزینەوە هەموویان دێینە لایەک هەموویان دێینە لای چەپ دەبێتە چی دەبێتە چوار پۆین نۆ ئەو سالبە دەبێتە مونجەب تی توان دوو کەم چل و نۆ ئەو کۆیە دەبێتە کەم چل و نۆ تی کۆ سەد و بیست کەم دوو پۆین چوار دەبێتە کۆ سەد و هەڤدە پۆین شەش یەکسانە بە سفر ئەوە هاوچشەیە ئەوەندە
آیلی دی بوشوی همو دین نه لای چپ همو دین نه لای چپ لای راست ایرا صفر دی منی تو استا همو دا باشی چوار پوین نو دکین اوه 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 دا باشی چوار پوین نو دکین اوه دی بیتا تی توان دو کم دتی چل نو دا باش چوار پوین نو دی بیتا دا صد و هفده پوین شش دا باش چوار پوین نو دی بیتا کو بیست چوار بیت 24 سنه با 0 است با تاخیر نوا بیت دو کانا دبرو ایر کم هر دو چیدی بیت کم 24 که که کاتو الا 4006 دبرو 4006 دکات ده بوی 4006 محب جات تی تو اندو که کاتو تی جاران تی بزنی راستا سالب 6 تی نگل سالب 4 تی بیت سالب دتی که وقتا راست ما حل کنده که وقتا تی یکسانه با یعنی او صفره یعنی او صفره اگر او صفره بید تی یکسانه با شش یعنی تی یکسانه با چوار هندو لچرکی چوارم در چه تسر لدن ساتو بیسته لچرکی ششمیش که دیده و خوار لدن هر ساتو بیسته یعنی چواره که چونه سره ششکه هر نو خواره برای دو چرکی پیل چه تا دگات 124 پوین نو دیسان دیتا و خوار چرکی چوارم دگات برجی 120 بسر دکوی اتا دگات برجی 124 پوین نو دیسان دیتا و خوار دو چرکی پیل چه دگات و برجی 120 متر دگات و برجی 120 متر یعنی که اتا ستی من دوزی والد ل چوار و شش استا ماوتوا وی اوف چوار بدوزینو لگل وی اوف شش وی اوف چوار لگل وی اوف چکه خیرهی دوی خیرهی لچرکی چوارمو او خیرهی چی دوی خیرهی عرستک رای تیره که نگات برزی 120 متر اما جا برزی 120 متر دو چرکه من دوزیو چرکی چوارمو چرکه ششم که واتم خیرهی چی دوی که اگر وی اوف چوار دوزینوه او دبیت خیره عرسته کراو لچرکی چوار لچونه سر وی اوف ششیش دبیت خیره عرسته کراو لچرکی ششم لحت نخوار اوش دوا کراو کهیتی یه منش یاسای خیره منه یا یاسای خیره وی دا از داشتی ها سارب نو پوین هشت سارب نو پوین هشت او تا از داشتی منه یا او یا سای خیره یا از داشتی دویتا سال نو پویند هشت تی کو چلونو این دویتا سال نو پویند هشت تی تی کمان چنده چوارا کو چلونو یکسان با نو پویند هشت متر لسر چرکه وی اوف ششی دو بیتا سالب نو پویند هشت زران شش کو چلونو او دو بیتا سالب حتا خوارا دو بیتا سالب نو پویند هشت متر لسر چرکه بو اوان با سالبه لبروید خیره لحت نخوار با سالبه لچونه سریش لچرکی چوارم با موزبه اوان سالبه اوان موزبه او وی اوف چواره اوش وی اوف ششه او خیره لچرکی چوارم خیره لچرکی ششم لبروید حت نخواره بویا سالبه او فرعی جیمو فرعی دال دلیه تاودانی تیره که لهر ساتیک داد چنده همه جزانی که تاودان ای افتی اکسانه با داتاشای خیره ای یعنی اکسانه با وی داشتی یعنی دو جار داتاشای لادان فرق نکن وی افتی من هیا سالب نو پوینت هشت تیا که تا داتاشا که ورگرین دویتا سالب نو پوینت هشت دویتا سالب نو پوینت هشت متر بسر چرکه دو جار
دەتەشەی ئەومە وەربرد، ئەو یاسای خێرەیە ئەو یاسای خێرەیە ئێزداشتی دەتەشەی ئەو وەرگری دەبێتە سار بنەوە پۆینت هەشت. ئەوە تی لەگەڵ نیە دەتەشەی سفرە، ئەوە دەبێتە سار بنەوە پۆینت هەشت. کاتە تاودانەکەمان وە سار بنەوە پۆینت هەشت مەتە لەسەر چرکە دوجە. ئەوە چییە؟ ئەوە تاودانی تیرەکە لە هەر ساتێکدا هین تاودانی ساتی پێدەڵێنەوە، تاودانی ساتی. ئەو فەڕەی دار بوو، فەڕی ها دەڵێ کەی تیرەکە دەکەوێتە سەر زەوی. فەڕی ها کەی تیرەکە دەکەوێتە سەر زەوی؟ کە تیرەکە دەکەوێتە سەر زەوی لادان دەبێتە سفر، لادان دەبێتە سفر. ئێزۆفتی لادان دەبێتە سفر. ئێمە یاسای لادانمان هەیە کە تی دەکەوێتە سەر زەوی، تەعا لادان سفرە. ئێمە یاسای لادان دەنووسین سار سار چوار پۆین نۆ تی تواندوو کۆ چوار کۆ چول نۆ تی کۆ دوو پۆین چوار یەکسانی دەکەین بە سفر. ئەو یاسای لادانە یەکسان مامە کرد بە سفر بۆ ئەوەی چی بدۆزینەوە، تی بدۆزینەوە، بۆ ئەوەی تی بدۆزینەوە. ئەوە هاوچێشی تواندووە بۆ ئەوەی تی بدۆزینەوە. دێن هین بەکاردێنین دەستوور، دەستوور ئاسانترین ڕێگایە. یەکسەر دەڵێن تی یەکسانە بە کەم بی کۆ کەم ڕەجی بی تواندوو کەم چوارەی سی لەسەر دووەی. کاتە تی یەکسانە بە بی چییە؟ ئاکۆلکەی تیە، چل و نۆیە. تەمانەوە دەتوانین کورتری بکەینەوە، هەمووی دابەشی سار بچوار پۆین نۆ بکەین، هەمووی دابەش سار بچوار پۆین نۆ بکەین. چی لێدێ؟ پێش ناکە ڕقەمەکان ئاگۆرە بێ. دەبێتە تی تواندوو کەم دەتی کەم پۆین چوێژ نۆ تاوت. بۆ شێوەی لێدێ ئەوە ڕقەمەکان ئەگەر بمانەوێ سادێ بکەینەوە بۆ شێوەی لێدێ دەبێتە تی تواندوو هەمووی دابەش سار بچوار پۆین نۆ یەکەین. دەبێتە تی تواندوو کەم چول نۆ دابەش سار بچوار پۆین نۆ. دەبێتە کەم دە تی کۆ دوو پۆین چوار دابەش سار چوار پۆین نۆ. دەبێتە کەم ئۆ پۆین چل و هەشت نۆت حەوت و یەکسانە بە سفر. یعنی هاوشتەکەمان ئاوایە ئێستا تواندووە بۆ شێوەیە، هاوشتەکەمان بۆ شێوەیە تواندووە. کەم بی بیەکەمان چەندە سالب دێ؟ هاوکولکەی تی بیە سالب دێ. کەم کەم دە کەم کەم دە کۆ کەم ڕەجی بی تواندوو. بی تواندوو یعنی چی؟ یعنی سارب دە تواندوو. لەبەرەوەی بیەکەمان سارب دێ کەم هاو کەمەیە چوار ئەی مان یەکە ئەی هاوکۆلکەی تی تواندووە یەکە. سیەکەمان چەندە؟ سالب ئۆ پۆین چل و هەشت نۆت حەوتە. سالب ئۆ پۆین چل و هەشت نۆت حەوتە لەسەر دووەی دوو جاران یەک یەکەمان یەکە ئەی هاوکۆلکەی تی تواندووە لەو هاوچێشەیە کە تواندووە یەکە. کەواتە تی چەندە دەچێ ئێستا؟ تی دوو ڕقم دەدەچێت. تەمانی چیان سفر یەکیان دە، بەڵام ئێمە دێکەوە دەگرین. لەبەرەوەی مەعقول نیە سفر بێ. کەواتە بەنزیکەی بەنزیکەی کۆکەم لەبەرەوەی کۆکەمە دوو ڕقەمەوە دەدەچێت. یەکیان نزیکە لە سفر، یەکیان نزیکە لە دە. ئێمە بەس دێکەیان وەردەگرین. تی یەکسانە بە دە چرکە سەکەند. تەمام بە نزیکەی بە نزیکەی نزیک دێ، زۆر نزیک دێ.
اوه اوه دگرین صفر که اوه نگرین لبروی معقول نیه تیره که برواتا سر و بیت و خواره و با صفر سرکه لبروی اما دیکه ور دگرین اوه او کاته که داوی کربود چو که داله که تیره که دکرد سرزوی اما زالین دوائی ده سرکه دکرد سرزوی با پینس سرکه ده سیت سر با پینسیش دیت و خوار لد سرکه پینزم گنگیش ده برسترین خال که 124.9 متر بو او با پینس سرکه چو سر با پینسیش دیت و خوار که با همی دیبتا ده سرکه اوش خال سودری سیم بو خال سودری سیم بو ده سرکه ده چو اوش او کانی ترا خالت سودری سیبو فرای الفو باو جیم دالو ها